دوای او بەشی دیتر مانەیە لە داتابەیسا، ئەویش ڕیکۆردە. ڕیکۆرد ئە کۆلێکشن ئۆف دەیتا فێڵد زات ستۆر دەیتا ئەباوت وان ئینتیتی، واتە کۆلێکشن یاخود خۆکراوەی کۆمەڵێک دەیتا فێڵدە. هەر یەکێک ئا لە مانە کە نەیم و کۆمپانی فۆن نەمبەر و ئەمانە پێیان دەوترێ فێڵد، کاڵێن کۆلێکشنی کۆمەڵێک دەیتا فێڵدە. تێبینی کە ئا لێرانە کە ئێمە باڵتنێکی سوورمان بە دەوریایە ناوە لە چەند فێڵدێک پێگاتەوە، بەو فێڵدانە هەموویان دەوترێت ڕیکۆرد. کەوا بوو کۆمەڵێک ڕیکۆرد کۆم ببوورن، کۆمەڵێک فێڵد پێکەوە ڕیکۆردێک پێگێنن، و هەر ڕیکۆردێکیش پێی دەوترێت ڕۆڵ. ڕۆ و ڕیکۆرد هەماشتن بە تێی بڵاو کە لێرەدا لەسەرەوە ئاماژەمان پێکردووە. هەر یەکێک لەمانە فێڵدن و کۆمەڵێک فێڵد پێکەوە ڕیکۆردێک پێگێنن، و ئەوەش بزانن لەناو تێی بڵاو کە ئێمە دەڵێین ئینتیتی. ئینتیتی مانای تەیبڵ دەگەینێت لەناو داتابەیسە. هەر ئینتیتیەک واتە تەیبڵێک. بەڵێ، دوای ئەوە فێڵد مانەیە. فێڵد one item orbit of information a record represent by a column comprised of interest. باشە، ئەرەی هەر ئایتمێک لەناو ئەو تەیبڵەی بۆن میان هەند زانیاری بتێکی زانیاری لەناو ئەو تەیبڵەی کێ مامانەوە نوێنراوە بەچی بە کۆڵۆمێک ئابەمە دەوترێت فێڵد. تێبینی کە لەم تەیبڵەکە ئێمە ڕوونمان کردێتەوە چەند کۆڵۆمێک مانە. هەر یەکێک لەم کۆڵۆمانە پێیان دەوترێت فێڵد. فێڵد و کۆڵۆم هەمان مانێن هەیە لەناو داتابەیسدا. لێرەدا ئێمە تەیبڵێکمان، ئەم تەیبڵەی کە دامانناوە، زیاتر ڕوونمان کردوێتەوە کە ڕیکۆرد و ڕیکۆرد چییە، فێڵد چییە و ئینتری چییە. ڕیکۆرد ئەوە بوو کە ئێستا دە سلایدی پێشوودا ئاماژەمان پێکرد. تێبینی کە لێرەدا ئەمە ڕیکۆردەکانمانە، بۆ نمونە ئەمانە هەموویان ڕیکۆردن، و هەر ڕیکۆردێکیش لە کۆمەڵێک فێڵد پێک هاتووە. تێبینی کە لێرە بەم 460 لای 600 نوێنراوە، ئەمانە ڕۆون، و ڕۆ و ڕیکۆرد هەمان مانایانێ. دوای ئەوە کۆڵۆم مانێ. هەر یەکێک لەمانە پێیان دەوترێت کۆڵۆم. کۆڵۆم و فێڵدیش هەمان مانایان هەیە لە داتابەیس. دوای ئەو ئینتری مانێ. ئینتری یاخود سێڵ لە هەر تەیبڵێکدا کە تۆ دەیبینی، هەر خانێ لەم خانانە پێیان دەوترێت سێڵ یاخود ئینتریس. کەوا بوو ئێستا تۆی بەرەز شارەزا بوویت لە ڕیکۆرد و فێڵد و ئینتری. دوای ئەو تەیبڵ مانێ. تەیبڵ چ سەرەکی ترین بەش لە تەیبڵا لە داتابەیسا کە ئێمە پێویستە ئاماژەی پێ بکەین، و بەشێکی زۆر گرنگە ئەویش تەیبڵە. ئە تەیبڵ ئیز ذە پرایمەری یونیت ئۆف فیزیکاڵ ستۆریج فۆر دەیتا ئین دەیتابەیس. یوژوەڵی ئە دەیتابەیس کۆنتەین مۆر دان وان تەیبڵ. تەیبڵ سەرەکی ترین بەشە لە داتابەیسا. ئەبێ ئێمە ئەوە بزانین کە تەیبڵ سەرەکی ترین بەشە لە داتابەیسا، واتە کە هەر داتابەیسێک کە ئێمە دەیکەین بە یەکێک لەو پڵانە بە تەیبڵ دەست پێ دەکات. تێبینی کە ئێمە ئا لێرانەدا تەیبڵێکمان دروست کردووە لە نەیم و کۆمپانی و فۆن نەمبەر و ئیمێڵ ئەدرێس پێداتەوە. هەر یەکێک لەمانە ئەتریبیوتن، ئەتریبیوتی هەر یەکێک لەمانە پێیان دەوترێت ئەتریبیوت، و هەروەها ئەمانە کۆمن و ڕۆکانیش لە خوارەوە. تەواو بوو تەیبڵ لەم شتانە پێداتەوە. هەر تەیبڵێک دەبێت تۆ بزانی هەر تەیبڵێک لە ڕۆ و کۆڵۆم پێگاتووە. کۆڵۆمەکە مەبەستمان ستوونیەکەیە، ڕۆکەش مەبەستمان ئاسۆییە. باشە، و ئەکرێ داتابەیسێک لە تەیبڵێک یاخود چەند تەیبڵێکیش پێگاتنە. تێبینی کە لێرەدا داتابەیس واز مۆڵتیپڵ تەیبڵ، واتە ئێمە داتابەیسێک مانەیە بە دایاگرامێک دوومانە چەند تەیبڵێک، واتە داتابەیسێکەوە لە چەند تەیبڵێک پێگاتووە. لینکین هەیە لە نێوانێنە، واتە ڕیلێشنشیپ هەیە لە نێوان ئەم تەیبڵانەدا. تێبینی کە لێرە شەش تەیبڵ مانەیە، هەر یەکێ ناوی خۆی هەیە و لینکین هەیە لە نێواتە ڕیلێشنشیپ بێ لە لێوانەکە لەوە کە ئەکری ئەو ڕیلێشنشیپ یان وان تو وان بێ یاخود وان تو مەنی بێ و مەنی تو مەنی، کە دواتر لە سلایدەکانی دواترە باسی دەکەین. دوای ئەو بەشێکی ترمانەیە پێی دەوترێت داتا تایپ. داتا تایپ چییە؟ داتا تایپ هەر ئەتریبیوتێک لەناو تەیبڵە، بۆ نموونە سایمە لە تەیبڵەکەی پێشوودا ئەمانەمان ئاماژە پێکرد، بۆ نمونە نەیم و کۆمپانی و فۆن نەمبەر و ئیمێڵ ئەدرێس. ئەمانە کە بوویتمان پێیان دەوترێت ئەتریبیوت، کە لە ڤیدۆی بەشێکە میشا بەسماکە ئەتریبیوت چییە، هەر یەکێک لەم ئەتریبیوتانە داتا تایپی خۆیانە. واتە بۆ نمونە ساگەت ئەم فێڵدە کە لە پێشەوە ئاماژەمان پێکردووە، ئەم نەیمە نووسینە داتا تایپەکەی، یان ئەوە تا ڤارچەر یان کاراکتەرە، کە ئەوەش بەپێی تووڵی بەپێی ئەو بەرنامەیە دەگۆڕێت کە تۆ بەکاری بینی.
بەڵام ئەوەیە بە شێوەیەکی گشتی لە داتەتای پام شێوازانە مانێ ڤارچار مانێ بەکار دێنرێت بۆ نووسین ئەبێ ئەوە بزانی کە تو هەر ئەتریبیوتێک دائانی لەناو داتابەیسە داتا تایپێکی تایبەتی خۆی هەیە. بۆ نمونە لێرە ڤارچار مانەیە کە بۆ نووسین بەکارە، کاراکتەر مانەیە بامان شێوە بۆ نووسین بەکارێ، بەڵام وەک گوتم بە پێی جۆر و بۆ پێی جۆری ئەو سۆفتوێرە دەگۆڕێ کە تۆ بەکاری دێنی، ئایا ئۆراکڵا، ئەکسێسە، هەر سۆفتوێرێکی تر بێ. نۆمێریکاڵ مانەیە بۆ ژمارە بەکار، ریاڵ نەمبەر و ئینتیجەر بامان شێوە بۆ ژمارە، دەیتا واتە بۆ دەیت بۆ بەروار و تاریخوانە بەکار، واتە فێڵ دەکمانەیە ناوی دەیتا تاریخ و شتی تیا بەکارهێنین ئەو کاتە دەیت بەکار. لۆجیکاڵ واتە لۆجیکی، بۆ نمونە ترو فۆڵس واتە ڕاستوەڵە یەس و نۆ، هەروەها میمی مانێ ئیمێج مانێ ئیمێج بۆیەنە بەکارهێنێ، و هەروەها کالکیولێتد فێڵد ئەمانە بۆ کۆ عەمەلی حسابی، و هەروەها باینەری لارج ئۆبجێکتمان هەیە. دوای ئەو یەک بەشی کۆمپۆنێنتێکی ترمانێ لەناو داتابەیسە کە ئەمە بەشێکی زۆر گرنگە لەناو داتابەیسە، ئەویش پرایمەری کیە. بەڵام پێش ئەوەی ئێمە باسی پرایمەری کی بکەین، با باسی یونیکیو بکەین. یونیکیو چییە؟ یونیکیو واتە سیفەتێکە لەناو ئەو تەیبڵەی تۆ دروستیەکەی، سیفەتێکە لەناو ئەو تەیبڵەدا کە تەنها کەسێکێتی، کەسێکی تر ئەو سیفەتەی نییە. پرایمەری کی بۆ دانێم، بۆ پرایمەری کیش دائەنێم بۆ ئەو فێڵدەی کە تەنها یەک سیفەتی هەیە، واتە کەسەکە یەک سیفەتی هەیە و کەسێکی تر ئەو سیفەتەی نییە. تەواو بۆ پرایمەری کی ئیس ئە یونیکیو ئایدێنتیفایەرس ئۆف ریکۆردس ئین ئە تەیبڵ. پرایمەری کی ڤالوم مەی بی جەنەرەیتد مانوەڵی ئۆر ئۆتۆماتیکلی، واتە پرایمەری کی یونیکیو، واتە یونیکیو، واتە پرایمەری کی دائەنی بۆ فێڵدێک لەم فێڵدانە کە تەنها کەسێک ئەو سیفەتی هەیە، کەسێکی تر ئەو سیفەتی نییە. کاتێک من پرایمەری بۆ نمونە لێرەدا من نەیمم هەیە، زیاتر ڕوونیکەینەوە من نەیمم هەیە لێرەدا. نەیم ئەکرێت بۆ نمونە دوو کەسمانە بێ ناوەکانیان هەمان ناویانە بێ، بۆیە لێرەدا ناتوانم پرایمەری کی دانم چونکە هەمان ناویانە. بەڵام لە کەستمەر ئایدیا تێبینی کە هەر کەسێک کەستمەر ئایدی تایبەت بە خۆی هەیە. بۆ نمونە تۆ کەستمەر ئایدی تایبەت بە خۆی هەیە، من خۆم تایبەتە لێرانەدا ئەمە سیفەتێکی تایبەتە و کەسێکی تر ئەو سیفەتی نییە. یاخود ڕوونتری کەینەوە ژماری مۆبایل، من ژماری مۆبایلەکەم ی خۆم هەیە، کەسێکی تر ئەو ژماری مۆبایلی نییە، بۆیە دەتوانم پرایمەری کی بۆ فۆن نەمبەر دانێم و یان یاخود پرایمەری کی بۆ کەستمەر ئایدی دانم. بەڵام ناتوانم لە تەیبڵەکە دوو پرایمەری کی دانم، بێەوە بزانین کە ئێمە ناتوانین لە تەیبڵەکە دوو پرایمەری کی دانین. تەواو بوو پرایمەری کی چییە؟ پرایمەری کی سیفەتێکی تایبەتە دایانی لەو تەیبڵەدا کە کەسێکی تر ئەو سیفەتەی نەبێت. تەواو بووتمان ئێستا بۆیە ناتوانی بۆ نەیم داینین، ئەکرێ بۆ نمونە دوو کەس ئەمان ناویانە بێت، بۆ کۆمپانیا ناتوانین بۆ لەبەرەوە ئەو کەسانە ئەکرێ لە ئەمان کۆمپانیا ئیش بکەن. بەڵام دەتوانم من پرایمەری کی بۆ ئایدی دانم چونکە ئەو کەسانی لەو کۆمپانیا ئیشەکەن هەر یەکی ئایدی تایبەت بە خۆی هەیە. تەواو من دەتوانم پرایمەری کی بۆ دابنم، یاخود ئەگەر بۆ ئەمەشی دانێنم دەتوانم بۆ فۆرم نەمبەری دانێنم. ئەمە نمونەیەکە لە تەیبڵە، تەیبڵی تمانەیە بە چەند شێوازێکی جیاوازە تۆ دەتوانی ئەو تەیبڵانەی تریش بە ئەمان شێوە پرایمەری کی بۆ دانی. بەڵام ئەبێ بۆ سیفەتێکی تانی کە دووبارە بوونەوەی تێدا نەبێت، تەنها یەک کەس ئەو سیفەت دەبێت، کەسێکی تر ئەو سیفەتەی نەبێت.